ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆنی باڵایەڵ بژارنەکە ناشکرای دەکات تا ئێستا 257,000 دەنگدەر کارتی ئەلیکترۆنیان وەرگرتووە بەهۆی گرنگی ئەو کارتە لە ڕۆژی دەنگداندا کۆمیسیۆنی هەڵبژارنەکان لە ڕۆژانی هەینی و پشۆکانیشدا بەردەوامە لە دابەشکردنی و هاوڵاتیانیش بە پەرۆشەوە سەردانی ناوەندەکانی تۆماری دەنگدەران دەکەن بۆ وەرگرتنی کارتی ئەلیکترۆنی کارتی بەشێک لە هاوڵاتیانیش نەگەڕاوەتەوە ئەوەش نیگەرانی کردوون لا هەڵبژاردنی ئەمجاری ئەنجومەنی نوێنەرانی عێراقدا کە بڕیارە 30 نیسان بەڕێوە بچێت کارتی ئەلیکترۆنی دەنگدان بەکاردێنرێت کە زانیاری تەواوی دەنگدەر لەخۆ دەگرێت بۆ مەبەستەش کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق 22/4 وەک دواوادا بۆ وەرگرتنی ئەو کارتانە لەلایەن هاوڵاتیانەوە دیاری کردووە بەهۆی گرنگی کارتەکەشەوە کۆمیسیۆن بنکەکانی لە ڕۆژانی هەینی و پشوشدا بەڕووی هاوڵاتیاندا کردۆتەوە تاوەکو زامنی مافی دەنگدانیان بکەن داوا لە هەموو هاوڵاتیەشی دڵسۆزی کورد دەکەم بە تایبەتی شاری کەرکووکی خۆشەویست بێز بن سەدار بنکانی دەنگدان بکەن بۆ وەرگرتنی ئەم کارتی ئەلیکترۆنیە مەسیری شاری کەرکووک لە ژێر دەستی ئێستا دەنگدانایە ڕاستە پێشمەرگە زۆر هەوڵیدا بۆ ڕزگارکردنی شاری کەرکووک بەڵام ئێستا دنیاکە پێشکەوتوو ڕۆژی دەنگدان و ئەوە هاتوودە پێشەوە بتر بووی داوا لە خەڵکی کەرکووکەکەم بە تایبەتی بێن کارتی دەنگدانەکانم بدۆزنەوە بۆ ئەوەی مەسیری ئەم شارە خۆشەویستە هە لە ژێر دەستی کوردا ببینێتەوە وەڵاهی داواکارم بە زووترین کات بێنە بنکەی دەنگدان کاتی بتاقی دەنگدان وەرگرن بەشکم دەنگەکانە نەفەوتێت هەتا دواڕۆژ ملیەتی کورد بەم دەنگە سەرکەوتوو بێت بە تایبەتی لەم کاتەیە بۆ ملیەتی کورد زۆر زۆر زەروورە هیوادارم هیچ کەس نەیە لە دەنگی خۆی بفەوتێت هاتمە کاتی ئەلیکترۆنی وەرگرم داوا لە هاوڵاتیانەکەم کاتەکانیان وەرگرن وڵای داوا لە هاوڵاتەکەم ئیشدا خۆیان نەفرۆشن بپارە کاتی نۆ کەسم وەرگرتەوە کارتەکان هەموویەتی ئومێدەوارم هەموو کەس هەبێت کارتەکانی وەرگری و بێت بەدەنگی ئەم برادەرانەوە هەموو دنیا بدەنێ نایدەم لەبەرەوەی ئامانجی خۆم هەیە لە شارەیە دوازار حەقمانە فەوتیە دەسووتێ لەم شارەیە لەگەڵ ئەوەی ژمارەیەکی زۆری دانیشتوانی شاری کەرکووک بە پەرۆشەوە سەردانی بنکەکانەکەن بۆ وەرگرتنی کارتی ئەلیکترۆنی بەڵام نەهاتنەوەی ناوی بەشێکی دیکەی هاوڵاتیان نیگەرانی کردوون هاتم بۆ ناوەکەم لێدە ناوەکەم بدۆزمەوە بتاقەی دەنگدانەکەمان وا سەر ناو گەڕا ناومان نەبوو لە وەرەقەی نامای نووسی لە مانگی سێ بە دواوەرەوە هەتا ناوەکەت دۆزینەوە تێ داواکاری نەگەر ئەو ناوانەمان بێتەوە بەشکم ێمە کەشوە کە هاوڵاتیەک لەم شارە دەنگ خۆمان بدەین وەڵاهی فۆرمەکەم دایە دەستیان و ڕەقەمەکەیان نەیدۆزیەوە ئەڵێ فۆرمی ماڵی باوکت بێنە بەشکو لەسەر ماڵی باوکت بێ ترەوە ئاخر حەل ئەگەر نەبێت دیارە فەوتەوە لە شاری کەرکووک 872,000 دەنگدەر مافی دەنگدانیان هەیە و لەو ژمارەیەشدا زیاتر لە 257,000 کەس تا ئامادەکردنی ئەم راپۆرتە کارتی ئەلیکترۆنیان وەرگرتووە هاوکات بەشێکشیان بەهۆی ناونەهاتنەوە دووچاری گرفت بوونەتەوە و داواکارن پێش دەستپێکردنی پرۆسەی هەڵبژاردن ئەو گرفتەیان بۆ چارەسەر بکرێت و مافی دەنگدانیان بۆ بگەڕێتەوە هەڵکەوتازیز کەناڵی ئاسمانی کەرکووک زمانێکێکە لە هۆکارەکە